بابەتە کینبوونە دەرمان و زەحمەتیە پەیداکردنا وێ لە ڕۆژاوای کوردستان ئەمە گەنگەشە بکنە بە پسپۆرێ دەوارێ لە هاوارچوونێدا دکتۆر محەممەد مەحموود ژێنی دیزگە هەماژە غازی عینتاب دریا ساتەلەیتا میوانێ منە دکتۆر محەممەد بخیراتی ڤێ بولتەنێ هون دەبینین کو کریزەکە نوژ وڵاتی ڕۆژاوای کوردستانێ بە دەردەکەڤە ڕۆژاڤە کینبوونە دەرمان لە هەمبەری بەهابوون لە هەمبەری زەحمەتیە پەیداکردن بە نرخەکی بەهاجی تێ پەیداکردن هەروەسا کۆنە دەمەوێژی بەهوری بە ڕەوش چییە حاڵ چییە چارەسەر بۆ بابەتی چییە؟ سپاس مامۆستا عەبدوڵ براستی سەدەمێ بێ دەرمان کێمکردنە دەرمان و بابوونە دەرمانە گەلێکی سەدەمێ گەلێکی پرن ژ ڕۆژە ئەولی دوەختەی ڕێجیمی یانی ئەو جێ طبی منشاتی طبی و یانی مەعمەلی دەرمانە گشت خەراکردن دەمراندن و ڕۆبرۆ ئەبدوین حەتا تەیارەی ڕووسیش تیشتێ دەرمانێکی مانش حەلەبێ بشامێ وانژی خەراتکێ فە ئەو ڕێگەلێکی کردن ئال دوال جەمە ینی هەرێ مامە بخوا ئەمبارۆسەر ئەمبار سەرهەیە بەس ئەمبارگۆک نەخویایی یانی نهاتی ئالان کردن بەس لەسەر هەیە ڕێژ بەر هەر هاوایی ڕێگرتیە ئەب یەک جێ تمدایم ینی ژالیە ڕێجیمێ ژالیە داعشێ ژالیە هەر هاوایی دژی ڕێ هەموو هاتن گرتن ئەو گەلێکی ینی ئەستەنگیا چێتکە دەرمان گەلێکی گێم دەبێ ئا دوا دەرمانێکی وەک مەگۆ دەرمانێکی دگێژی دەرمان پر جارە تجارتین ئەو تجارژی گەلێکی استقلالێت کردن و دخوازن بڕنگێکی گەلێکی بەها بفرۆشن و ئەو دەرمانێکی تەریبژی تێ پر جارە ئەو دەرمان ئەم نزانم پێ حەتا چێکردناوێ ڕاست یان نەڕاستیش بەرگت ت جهتێکی دێندرێ هەرێ مامەدگی مراقبە بکن و بخوازن لەسەر بسەکردن تنەیە ئادە دوا مدریا سەها ئاڕێجیمێ ئاگر حزچایی ینی مدریا جێ بووی جێ ئێ دزیە و جێ فەسادێ بخوا ینی حەتا ئەو لوقاحاتێک تێن منەزەمە سەحەت لەعالەمیە گتێ ئەو لوقاحات ئیساڵ گەلێک لە زارۆکە نەخستن زێدی 5000 زارۆک بێ لوقاحاتمان و نایشتن لوقاحات بگێ زارۆکاش بەرگێ ئەو ینی فەریقەی خۆچێکردن و شان گەلێک مەرکەزار بەژوار نەگۆ لەگول زارۆکات خۆ ناخۆن ژمان ڕێگەلکی دەردێ ژبەرگ نەش بێریکامە دەردکەبێ ئەڤ منەزەمە سەحەل عالەمیە ژمارچینی دریاری یونسێفرێ ئەف گشت فەسادە فشتن گەلێکی تعدەت بێ ئادە دوا ڕۆبرۆ وەختێکی دەرمان کێم دەبێ نەخۆشیژی پڕ زێدەبوونی یانی بەریکی دەرمان کێم بوونی نەخۆشیژی زێدەبوونی و تەختۆرژی کێم بوونی ئەف گشت تعدێ گەلێکی ملت دکێ یانی بەرێ مەسەن لشمانیا جەمە تنە بوو دەر بکێرە ئانە زێدی 20000 ئینسان لشمانیا تەنێکەتنێ دەرمانە شەکر نەمایی دەرمانە شەکر وەختێ نەما بێ ئەو کەسێکی جا بجەڵ تاتات کەبن گەلێکی زێدەبوونێ ئینسان حالاوی پسکۆلۆجی گەلێکی خراپی بێتر لە هەمبەری ڤا ڕەوشان نەها لە هەمبەری کینبوون و زەحمەتیە پەیداکردنی هەروەسا بەهابوون ژی نەخۆش مەجبور دبێ نەچار دبێ کۆبەری خۆ بدە دەڤا داکۆ هەرێ دەرمان ببە هەنێک ژی ئالی بەری خۆتنە تورکی هەنێک ژی بەری خۆتنە هەرێما کوردستانی لەڤێ بارێ دەریە سێمال کە ئەوێ بەس بە داکۆ چارەسەریە لەسەر کینبوونە دەرمان بکە ئانژی هون دەبینن مژارنە دن هەنە تشنە دن هەنە پرۆژەیان دن هەنە کۆ ڕۆژاڤا کێم دەرمان نەمینە باوەریا منی سێمارکە بەرکی پچکی کێم بکێ ینی وێنە هەمی حەل بکێ کێم بکێ دە باوەریا منی ئەز ینی ئەف ینی حکوومەتە ئاگر دهندرێ ڕێجیما مەدخۆچێ کری و گوتبێ ئەز حکوومەتم ئەز ئەمر دەسێ بدەی کار بێ دەریا بەکی ینی ژ کۆمیتیە دنیایە ڕێ کاربەر ڕەحەتیکێ بهتر بووە کار بێ هەرێ مامە بشغڵن ینی وەختێکی تێن هەرێ مامە بشغڵن ژی پڕ جارە ینی گازێک ئەم گەلێک دەرباوان ڤان دەرات بینن و ئەم ینی ڕوشنا بوار دکەش بۆ کار بێ هەرێ مامە گەلێکی بشغڵن تمنە ئەم گازنێ وانە دەبێ ئەستەنگیل پێشیامە چێت بن ناهێن گەلێک دەرباوان ئەم بشغڵن ژ بەر وەختێکی ئەستەنگیە چێنەکن بەلکی ئەم کار بن بهێلن پڕ کۆمیتە دنیای دەرباز بن گلسەر ملەت جار دیکە کێم بکەن یانی ئەم هێویدارن کار بن ئالیەت جانبێ طبی و جانبێ ئینسانی پشکی دەستێ خۆ ژێ قوت بکەن و ڕێ بدن کەسێ سفیل و کەسێ هەیاتێ طبی و کەسێ ئەو کار بن کاری خۆ بکەن بەلکی جار دی ئەو ژی بهێلن کێمایی بکەن ئادە دوا ینی سینۆرێک هاتن گرتن بەری گەلێک دەربا ملەت ئێمە
در بازی به دوهات علیه ترکی یعنی مثلا نخوشخانی ترکی بلاش گلک سوریا درمان دکن بلی او ری جب درب که راحتی گرتن یعنی بوی جب بلکی جب مستحیلات اگه یکی نخوش کار به در بازی حریم همه به جهرمی همه به علیه ترکی او جگل که علیه کردستان جی خوده من جی علیه کردستان بخوش امبارگو بسر علیه کردستان جی و دیوان اقتصادی جی گلک تابع بوی وقتی که سوری جدرن یعنی بلکی نکار من بوی واجب خرابن بلکی کاربن پچکی کم بکن بله باش اب ام هیوی دارن گی کاربن دریا گلک ری وبن جالی کومیتار گی ام کاربن هندری هرمی جی پچکی لمن ببورینا دماما بترا داویتا بله گلک سپاس جو غازی عینتاب دکتر محمد محمود پسپور دواره لهاوار چونی دا بو دمو باش داریتا